مانگە کێڵگەکانی ئێمە تینوون. چۆن ئەو ئەوینە پاکانە بە بێ یەکتر مەدار دەکەن، ئۆخژن دەگرن، ماسی بێ ئاو. داغ و یەک پەرستن، یەک سەرکردە و یەک گەیاندن بە یەک هێرش، یەک لە دوای یەکە سەرکەوتن، لە سەد دونیاش یەک جار مردن. بەر لە ڕاپەڕین لە دەرەوە وەکو پێشمەرگە پێشمەرگە بووین. ساڵی 1991 دوای ڕاپەڕینەکە لە ڕاپەڕیندا کە گەڕاینەوە من ئەو کاتە لە ڕانیە بە پیاوێک بە لاوێک ئاشنا بووم بە ناوی کۆساری. من ڕێبوارم ئەتۆش ڕێگای، من تینووم و ئەتۆش دەریای، من پێشمەرگە و ئەتۆش لوولەی چەکی بڕوای. کۆساری بە بەژن و باڵایەکی کەڵەگەتەوە ڕاوەستاوە و لای من وایە کە هەمیشە شیعرمان بۆ دەخوێنێتەوە و پەیامێکی گرنگمان بە گوێدا دەبا دەدا. سەرجەم هەر وەکو یەک دڵمان گوێڕایەڵی دەنگی یەک ڕێگا بێت، تاقە ڕێیەک لەم ڕۆژەدا یەک سەر و دەست و یەک هەست و یەک هەڵوێست و بە یەکەوە یەکە یەکەی دوشمن یەک یەک دەتۆقێنین، یەکانەی مەرگ بە یەک تەکان دەتۆقێنین، یەک بەیداغ و یەک پەرستن، یەک سەرکردە و یەک. لەم دیوانەدا کە من لە سەرەتای 2016 وە وەکو بە شێوەیەکی کرداری لێی دەست بەکار بووم نزیک بە ساڵ و نێوێک پێوە خەریک بووم وا هەست دەکەم بتوانم خزمەتێکی دیکە یان بەشێک لە وەفای خۆم دەرحەق بە کۆساری لەگەڵ ئەو دیوانەدا بەسەر بەرم. کۆساری قاز پەیکەوە دەنگی چۆلەکەی نازە کلۆ بەفری سپیە لەگەڵ مندا هاوڕازە. هیچ جوتیارێکتان بینیوە عاشقی قەدی گیاکەڵە بێ و گوڵە گەنم بفەوتێنێ؟ هیچ ڕێبواری واتان دیوە چنگی تاریکی خۆش بوێ و ڕووناکی ڕۆژ ببوغزێنێ؟ هیچ شوانی ئەوینتان دیوە عاشقی سەگی گورگەمێش بێ و خۆی لە مێگەل نەگەیەنێ؟ هیچ پێشمەرگەتان بیستوە؟